زەبووری 119. خۆزگە دەخوازرێت بەوانەی ڕێگایان تەواوە، ئەوانەی بەپێی فێرکردنەکانی خوداوەند دەڕۆن. خۆزگە دەخوازرێت بەوانەی گەواهییەکانی دەپارێزن بە هەموو دڵەوە بەدوایدا دەگەڕێن، هەروەها خراپە ناکەن و بە ڕێگای ئەودا دەڕۆن. تۆ فەرمانت داوە ڕاسپاردەکانت بە تەواوی بپارێزرێن. خۆزگە ڕێگاکانم دەچەسپان لە پاراستنی فەرزەکانت. ئەو کاتە شەرمەزار نەدەبووم کە دەمڕوانییە هەموو فەرمانەکانت، بە دڵڕاستییەوە ستایشت دەکەم. کاتێ فێری ڕاستودروستی حوکمەکانت دەبم، فەرزەکانت دەپارێزم، هەرگیز وازم لێ مەهێنە. گەنج بە چی هەڵسوکەوتی خۆی بێگەرد دەکات؟ بە پاراستنی بە گوێرەی وشەکانت. بە هەموو دڵەوە داوام کردی، مەهێڵە لە فەرمانەکانت گومڕابم. وشەکانتم لەناو دڵمدا شاردۆتەوە، تاکو گوناه بەرامبەر بە تۆ نەکەم. تۆ پیرۆزی ئەی خوداوەند، فێری فەرزەکانی خۆتم بکە. بە لێوەکانی خۆم باسی هەموو حوکمەکانی دەمی تۆ دەکەم. بە ڕێگای گەواهییەکانت شاد دەبم، زیاتر لە هەموو سامانێک. لە ڕاسپاردەکانت ورد دەبمەوە. چاو دەبڕمە ڕێگاکانت، بە فەرزەکانت دڵخۆش دەبم، وشەی تۆم لە یاد ناچێت. چاکە لەگەڵ خزمەتکاری خۆت بکە، دەژیم و وشەکانت دەپارێزم. چاوم بکەرەوە، شتە سەرسوڕهێنەرەکانی فێرکردنەکانت دەبینم. من غەریبم لە زەویدا، فەرمانەکانی خۆتم لێ مەشارەوە. گیانم وردوخاش بوو لە تامەزرۆ بوون بۆ دادوەرییەکانت هەموو کاتێک. سەرزەنشتی لووتبەرزە نەفرەت لێکراوەکانت کرد کە لە فەرمانەکانی تۆ گومڕا بوون. ڕسوایی و سووکایەتیم لەسەر لابە، چونکە گەواهییەکانی تۆم پاراستووە. لەگەڵ ئەوەی میرەکان دادەنیشن پیلان دژم دەگێڕن، بەڵام خزمەتکارەکەت لە فەرزەکانت ورد دەبێتەوە، هەروەها گەواهییەکانت شادومانی منن، سەرچاوەی ڕاوێژی منن. گیانم بە خۆڵەوە نووساوە. بە پێی وشەی خۆت زیندووم بکەوە. باسی ڕێگاکانی خۆمم کرد، تۆ بە دەنگمەوە هاتیت. فەرزەکانی خۆتم فێر بکە، ڕێگای ڕاسپاردەکانی خۆتم تێ بگەیەنە. ورد دەبمەوە لە کارە سەرسوڕهێنەرەکانت. گیانم لە خەفەتدا توایەوە. بە پێی وشەی خۆت هەڵم بسێنەوە. ڕێگای درۆم لێ دوور خەوە. فێرکردنەکانت بکە میهرەبانی بۆم. من. ڕێگای ڕاستیم هەڵبژاردووە. حوکمەکانی تۆم خستۆتە بەرچاوم. بە گەواهیەکانی تۆوە نووساوم، ئەی خوداوەند شەرمەزارم مەکە. بە ڕێگای فەرمانەکانت ڕادەکەم، چونکە تۆ مێشکم دەکەیتەوە. ئەی خوداوەند ڕێگای فەرزەکانی خۆتم فێر بکە، تا کۆتایی پەیڕەویان دەکەم. تێم بگەیەنە و فێرکردنەکانت پەیڕەو دەکەم، بە هەموو دڵەوە دەیانپارێزم. بمخە سەر ڕێگای فەرمانەکانت، چونکە دڵخۆشم دەکەن. دڵم بخە سەر گەواهییەکانت نەک سەر قازانج. چاوم وەرگێڕە لە تەماشاکردنی شتی پووچ. لە ڕێگای خۆتدا زیندووم کەرەوە. وشەی خۆت بۆ خزمەتکارەکەت بچەسپێنە، ئەوەی بەوانەت داوە کە لێت دەترسن. ئەو سووکایەتییەم لەسەر لابە کە لێی دەترسم، چونکە حوکمەکانت چاکن. ئەوەتا پەرۆشی ڕاسپاردەکانی تۆم، بە ڕاستودروستی خۆت زیندووم بکەوە. ئەی خوداوەند، با خۆشەویستییە نەگۆڕەکەتم بۆ بێت. با ڕزگارییەکەتم بۆ بێت بەگوێرەی وشەی خۆت. وەڵامی ئەوانە دەدەمەوە گاڵتەم پێ دەکەن، چونکە پشتم بە وشەی تۆ بەستووە. وشەی ڕاست هەرگیز لە دەمم دوور مەخەوە، چونکە ئومێدم بە حوکمەکانی تۆ هەیە. بە بەردەوامی چاوم لە فێرکردنەکانتە، تا هەتایە و تا سەر. بە ئازادی دەڕۆم، چونکە داواکاری ڕاسپاردەکانی تۆم. لەبەردەم پاشاکانیش باسی گەواهییەکانی تۆ دەکەم، شەرمەزاریش نابم. خۆشی لە ڕاسپاردەکانت دەبینم، چونکە حەزم لێیانە. دەست بەرز دەکەمەوە بۆ فەرمانەکانت، ئەوەی خۆشم دەوێت. سەرنج دەدەمە فەرزەکانت. ئەو وشەیەت لەبیر بێت کە بە خزمەتکارەکەی خۆت داوە، ئەوەی هیوادارت کردووم پێی. ئەمە فەرامۆشی کاتی تەنگانەی منە، چونکە وشەکەت منی ژیانەوە. لووتبەرزەکان هەمیشە گاڵتەم پێ دەکەن، بەڵام من لە فێرکردنەکانی تۆ لام نەداوە. کاتێ حوکمەکانتم بەبیر هاتەوە کە لە مێژەوەن، فەرامۆشیم هاتەوە، ئەی خوداوەند، قینم جۆشا لە بەدکاران، ئەوانەی وازیان لە فێرکردنەکانی تۆ هێناوە. فەرزەکانت بوون بە گۆرانی بۆم لە ماڵی ئاوارەییم. ئەی خوداوەند، بە شەو یادی ناوی تۆ دەکەم و فێرکردنەکانت دەپارێزم. ئەمە بۆ من بوو، چونکە چاودێری ڕاسپاردەکانی تۆم کرد. وتم، خوداوەند بەشی منە، تا وشەکانت بپارێزم. بە هەموو دڵەوە ڕووی تۆم ویست. بەپێی وشەی خۆت میهرەبان بە لەگەڵم. بیرم لە ڕێگای خۆم کردەوە. پێم بەرەو گەواهییەکانت وەرگێڕایەوە. خێرا بووم و دوا نەکەوتم لە پاراستنی فەرمانەکانت. گوریسی بەدکارەکان دەوری داوم. بەڵام فێرکردنەکانی تۆ لەبیر ناکەم. لە نیوەشەودا هەڵدەستم بۆ ستایشکردنت. لەسەر ڕاستودروستی حوکمەکانت، من هاوڕێی هەموو ئەوانەم لە تۆ دەترسن. لەوانەی ڕاسپاردەکانت دەپارێزن. خۆشەویستییە نەگۆڕەکەت ئەی خوداوەند، زەوی پڕ کردووە. فەرزەکانی خۆتم فێر بکە. چاکەت کرد لەگەڵ خزمەتکارەکەت ئەی خوداوەند بەپێی وشەی خۆت. هەستی باش و زانینم فێر بکە، چونکە باوەڕم بە فەرمانەکانت هەیە. بەر لەوەی زەلیل بم گومڕا بووم، بەڵام ئێستا وشەکەت دەپارێزم. تۆ چاکیت و چاکەکاری، فەرزەکانی خۆتم فێر بکە. لووتبەرزان درۆم بۆ هەڵدەبەستن، بەڵام من بە هەموو دڵەوە ڕاسپاردەکانت دەپارێزم. دڵیان وەک پیو بێ هەستە، بەڵام فێرکردنەکانت شادییە بۆ من. چاک بوو زەلیل بووم، بۆ ئەوەی فێری فەرزەکانت بم. فێرکردنەکانی دەمی تۆ لە هەزار زێڕ و زیو باشترە بۆ من. دەستی تۆ دروستی کردم و دایڕشتم. تێم بگەیەنە فێری فەرمانەکانت دەبم. ئەوانەی لێت دەترسن چاویان بە من دەکەوێت شادومان دەبن، چونکە من هیوام بە وشەی تۆ هەیە. ئەی خوداوەند زانیم کە حوکمەکانت ڕاستودروستە. بە ڕەوا زەلیلیت کردم. با خۆشەویستییە نەگۆڕەکەت بۆ دڵنەواییم بێت، بەپێی وشەکەت بۆ خزمەتکارەکەت. با بەزەییت بێت بۆ لام تا بژیم، چونکە فێرکردنەکانی تۆ شادومانییە بۆ من. با لووتبەرزان شەرمەزار بن، چونکە بە درۆ بوختانیان پێکردم. منیش سەرنج دەدەمە ڕاسپاردەکانت. با ئەوانەی لێت دەترسن بگەڕێنەوە لای من، ئەوانەی گەواهییەکانی تۆ دەزانن. با دڵم تەواو بێت لە فەرزەکانت، بۆ ئەوەی شەرمەزار نەبم. گیانم پەرۆشی ڕزگاری تۆیە. من ئومێدم بە وشەی تۆیە. چاوم شل بوو بۆ گفتەکەت. دەپرسم کەی دڵنەواییم دەکەیت؟ چونکە وەک کۆنە مەشکەم لێ هاتووە و فەرزەکانی تۆم لە یاد نەکردووە. چەندە ڕۆژگاری خزمەتکارەکەت؟ کەی حوکم دەدەیت بەسەر ئەوانەی من دەچەوسێننەوە؟ لووتبەرزان چاویان بۆم هەڵکەندووە، ئەمەش وەک فێرکردنەکانی تۆ نییە. هەموو فەرمانەکانت ڕاستن، بە ناڕەوا دەمچەوسێننەوە، فریام بکەوە. وەختە لەسەر زەوی کۆتاییم پێ بهێنن، بەڵام من دەستبەرداری ڕاسپاردەکانی تۆ نەبووم. بەپێی خۆشەویستییە نەگۆڕەکەی خۆت بمژێنەوە، گەواهییەکانی دەمت دەپارێزم. وشەت ئەی خوداوەند تا هەتایە لە ئاسمان چەسپاوە، دڵسۆزیت. نەوە دوای نەوەیە. زەویت دامەزراند و دەمێنێت، ئەمڕۆش بە فەرمانی تۆ ماون، چونکە هەموو خزمەتکاری تۆن. ئەگەر فێرکردنەکانی تۆ سەرچاوەی شادیم نەبوایە، لە زەلیلی خۆم لەناو دەچووم. هەرگیز ڕاسپاردەکانت لەبیر ناکەم، چونکە بەوان زیندوو دەبمەوە. من هی تۆم، ڕزگارم بکە، چونکە ڕاسپاردەکانی تۆم ویستووە. بەدکارەکان خۆیان مات داوە بۆم تا بمفەوتێنن، بەڵام من هەوڵی تێگەیشتنی گەواهیەکانی تۆ دەدەم. بۆ هەموو تەواویەک سنوورم بینی، بەڵام فەرمانی تۆ زۆر فراوانە. چەند حەزم لە فێرکردنەکانی تۆیە، بە درێژایی ڕۆژ لێی ورد دەبمەوە. فەرمانەکانت لە دوژمنەکانم داناتری کردووم، چونکە تا هەتایە بۆ منە. لە هەموو مامۆستاکانم هۆشمەندتر بووم، چونکە لە گەواهیەکانت ورد دەبمەوە. لە پیرەکان زیاتر تێدەگەم، چونکە ڕاسپاردەکانت دەپارێزم. پێی خۆم قەدەغە کردووە لە هەموو ڕێگایەکی خراپ، تا وشەی تۆ بپارێزم. لە حوکمەکانی تۆ لام نەداوە، چونکە تۆ خۆت فێرت کردووم. وشەکانت چەند شیرینە بۆ گەرووم، لە هەنگوین شیرینترن بۆ دەمم. لە ڕاسپاردەکانی تۆ تێدەگەم، بۆیە ڕقم لە هەموو ڕێگایەکی خوارە. وشەکانت چرایە بۆ پێیەکانم، ڕووناکییە بۆ ڕێگام. سوێندم خواردووە و بەجێی دەهێنم، کە ڕاستودروستی حوکمەکانت بپارێزم. ئەی خوداوەند زۆر ئازارم چەشتووە، جا بەپێی وشەکانت زیندووم بکەوە. ئەی خوداوەند ڕازی بە بە دیارییە پێشکەشکراوەکانی دەمم. حوکمەکانی خۆتم فێر بکە، هەمیشە گیانم لەناو دەستمایە، بەڵام فێرکردنەکانی تۆ لەبیر ناکەم. بەدکاران تەڵەیان بۆم ناوەتەوە، بەڵام من لە ڕاسپاردەی تۆ گومڕا نەبووم. گەواهیەکانت تا هەتایە میراتن بۆ من، چونکە ئەوان شادی دڵمن. دڵم بادایەوە بەلای بەجێهێنانی فەرزەکانت تا هەتایە و تا کۆتایی. ڕقم لە مرۆڤە ڕاڕایەکانە، حەزم لە فێرکردنەکانی تۆیە. تۆ داڵدە و قەڵغانی منیت، هیوام بە وشەی تۆیە. ئەی بەدکارەکان لێم دوور کەونەوە، فەرمانەکانی خودای خۆم دەپارێزم. بەپێی وشەی خۆت پشتم بگرە تا بژیم، لە ئومێدی خۆم شەرمەزارم مەکە. پشتم بگرە و ڕزگار دەبم، هەمیشە چاوم لە فەرزەکانت دەبێت. گاڵتە دەکەی بە هەموو ئەوانەی وێڵن لە فەرزەکانت، چونکە زۆرزانییەکەیان پووچە. هەموو بەدکارانی زەوی بە خڵتە دادەنێیت، بۆیە حەزم لە گەواهیەکانتە. لەشم لە تۆقینی تۆ دەلەرزێت و لە حوکمەکانت دەترسم. دادپەروەری و ڕاستودروستیم کردووە، مەمبە بەردەست زۆردارم. بەڵێن بدە چاکە لەگەڵ خزمەتکاری خۆت بکەیت، با لووتبەرزەکان نەمچەوسێننەوە. چاوم شل بوو بۆ ڕزگارییەکەت، بۆ وشەی ڕاستودروستیت، بەپێی خۆشەویستییە نەگۆڕەکەت لەگەڵ خزمەتکارەکەت بکە. فێری فەرزەکانی خۆتم بکە، من خزمەتکاری تۆم. تێگەیشتنم بدەرێ تا گەواهیەکانت بزانم. کاتی کارکردنە بۆ خوداوەند، چونکە فێرکردنەکانت شکێنراون. بۆیە حەزم لە فەرمانەکانتە، زیاتر لە زێڕ و لە زێڕی پوختەکراو، بۆیە هەموو ڕاسپاردەکانت لە هەموو شتێک بە ڕاست دەزانم. ڕقم لە هەموو ڕێگایەکی خوارە. گەواهیەکانت سەرسوڕهێنەرن، بۆیە گیانم دەیانپارێزێت. دەرکەوتنی وشەکانت ڕووناکی دەبەخشێت، تێگەیشتنیش بە نەزانەکان. دەمم کردەوە و هەناسەبڕ کێمە، چونکە پەرۆشی فەرمانەکانتم. ئاوڕم لێ بدەوە و میهرەبان بە لەگەڵم، وەک دادپەروەری بۆ ئەوانەی ناوی تۆیان خۆش دەوێت. هەنگاوەکانم بچەسپێنە لە وشەکەت، مەهێڵە هیچ گوناهێک بەسەرمدا زاڵ بێت. لە زۆرداری مرۆڤ ئازادم بکە، تا ڕاسپاردەکانت بپارێزم. ڕووت بەسەر خزمەتکاری خۆتدا بدرەوشێنەوە، فێری فەرزەکانی خۆتم بکە. جۆگەی ئاو لە چاوەکانم دادەڕژێت، چونکە فێرکردنەکانت پەیڕەو ناکرێن. ئەی خوداوەند، تۆ ڕاستودروستی، حوکمەکانت ڕاستن، ئەو گەواهییانەی فەرمانت پێداوە ڕاستودروست و بە تەواوی جێی باوەڕن. دڵگەرمیم سوتاندی، چونکە دوژمنانم وشەکانی تۆیان لەبیر کردووە. وشەی تۆ زۆر بێگەردە. خزمەتکارەکەت حەزی لێیەتی. من بچووک و ڕەتکراوەم، بەڵام ڕاسپاردەکانت لە یاد ناکەم. ڕاستودروستیت تا هەتایە، فێرکردنەکانت ڕاستن. تەنگانە و ناخۆشیم تووش بووە، بەڵام فەرمانەکانت شادی منن. گەواهیەکانت تا هەتایە ڕاست و دروستن. تێم بگەیەنە تا بژیم. پڕ بە دڵ هاوار دەکەم ئەی خوداوەند، وەڵامم بدەرەوە، فەرزەکانت دەپارێزم. هاوار بۆ تۆ دەکەم ڕزگارم بکە، چاوم لە گەواهییەکانت دەبێت. پێش بەرەبەیان هانات بۆ دەهێنم. چاوەڕێی وشەکانی تۆ دەکەم. شەو تا بەیانی بە ئاگام تا لە وشەکانت ورد ببمەوە. بە گوێرەی خۆشەویستییە نەگۆڕەکەت گوێ لە دەنگم بگرە. ئەی خوداوەند بە گوێرەی دادپەروەرییەکەت بمژێنەوە. ئەوانەی پیلان دژم دەگێڕن لێم نزیک بوونەوە، لە فێرکردنەکانی تۆ دوور کەوتوونەتەوە. بەڵام ئەی خوداوەند تۆ زۆر نزیکی، هەموو فەرمانەکانت ڕاستن. لە زووەوە گەواهییەکانی تۆ دەزانم کە تا هەتایە داتناون. سەیری زەلیلیم بکە و دەربازم بکە. چونکە فێرکردنەکانی تۆ لەبیر ناکەم. پارێزەری لە کێشەم بکە و بمکڕەوە لە پێناوی وشەکەت بمنووژێنەوە. ڕزگاری لە بەدکاران دوورە، چونکە فەرزەکانی تۆیان نەویست. بەزەییت زۆرە ئەی خوداوەند، بەگوێرەی دادپەروەری بمژێنەوە. زۆرن ئەوانەی دوام کەوتوون و تەنگیان پێ هەڵچنیوم، بەڵام لە گەواهیەکانی تۆ لام نەداوە. خیانەتکارانم بینی بێزم هاتەوە، ئەوانەی وشەی تۆیان لەبەر چاو نەگرتووە. ببینە کە حەز لە ڕاسپاردەکانت دەکەم، ئەی خوداوەند بەگوێرەی خۆشەویستیە نەگۆڕەکەت بمژێنەوە. سەراپای وشەکانت ڕاستیە، تا هەتایە هەموو حوکمەکانت ڕاست و دروستن. میرەکان بە بێ هۆ دەمچەوسێننەوە، بەڵام دڵی من لە وشەکانی تۆ دەترسێت. دڵشاد دەبم بە وشەکانت، وەک یەکێ دەستکەوتێکی زۆری دەستکەوتبێت. ڕق و قینم لە درۆیە. حەزم لە فێرکردنەکانی تۆیە. ڕۆژی حەوت جار ستایشت دەکەم بۆ ڕاستودروستی حوکمەکانت. ئەوانەی حەز لە فێرکردنەکانت دەکەن لەو پەڕی ئاشتیدان، ساتمە لە هیچ شتێ ناکەن. هیوام بە ڕزگاری تۆیە ئەی خوداوەند، بە فەرمانەکانی تۆم کرد. گیانم گەواهیەکانی تۆی لەبەرچاو گرت، زۆر حەزم لێیانە. گەواهی و ڕاسپاردەکانی تۆ لەبەرچاو دەگرم، چونکە هەموو ڕێگاکانم لەبەردەمتن. با هاوارم بگاتە بەردەمت ئەی خوداوەند. بەگوێرەی وشەکانت تێگەیشتنم پێ بدە. با پاڕانەوەم بێتە بەردەمت. بەگوێرەی وشەکەت دەربازم بکە. لێوم ستایشی لێ دەڕژێت، چونکە فێری فەرزەکانی خۆتم دەکەی. وشەکانت بوون بە گۆرانی سەر زمانم، چونکە هەموو فەرمانەکانت ڕاست و دروستن. با دەستت ئامادە بێت بۆ یارمەتیم، چونکە ڕاسپاردەکانی تۆم هەڵبژاردووە. ئەی خوداوەند، من بە پەرۆشم بۆ ڕزگاری تۆ، فێرکردنەکانت شادی منن. گیانم بژێنەوە، ستایشت دەکات، دادپەروەریت یارمەتیم دەدات، وەک بەرخی وێڵ ون بووم. بەدوای خزمەتکارەکەتدا بگەڕێ، چونکە فەرمانەکانتم لەبیر نەکردووە.